مبه پرسیارەکەم لە خەمی ئەو خەڵکەوە دەست پێ بکەم. گریانی دایکی شەهیدان، گریانی کەسوکاری شەهیدان، فرمێسکی ئەوان، میدیا بەرپرسانە مامەڵەی کرد لەگەڵ ئەو خەمی کە ئەوان هەیەنە، میدیا بەرپرسانە مامەڵی کرد لەگەڵ ئەو کۆستە گەورەی کە بەسەر ئەواندا هاتووە. گریانی ئەوان گریانیشی ڕاستەقینەیە دا پێناو لە دەستچوونی یەکێ لە گەورەترین یان لە خۆشەویستین کەسەکانی خۆیان، وەکو خۆشیان ئەڵێ لە دەستچوونی کەسوکارەکان لە پێناو هیچدا بووە، لە پێناو پامی ویستێکی کەسی کەسێکا بوو کە هەموو دنیا ئامۆژگاری کردو بەگوێی نەکەدا، هەموو خەڵکی کوردستان، هەموو دنیا پامی دا بەگوێی مەسعود بارزانیدا کە ئەم کەتنە سیاسیە نەنێتەوە، کەچی ئەو کەتنەی نایەوە، چونکە لە مێژوودا بارزانی چەندین جارم کەتنە سیاسیانی ناوەتەوە. بەڵام ئەوەی کە لە هەمووی مەترسیدا ترا ئێمە گەل لەسەر دیوە میدیایەکەی قسە بکەین، میدیای کوردی زۆر بێباکانە مامەڵەی لەگەڵ ئەم پرسانە کرد، و هەم لەگەڵ لەسەر پرسی ڕفتاندۆم بێباک بوو، بەشی زۆری میدیاکە کە هانی خەڵکیدا و چاواشی خەڵکی کرد، وەک چۆن سیاسیەکان چاواشی خەڵکیانە کرد. بە هەمان شێوەژە و میدیا زەبەلاحی کە بە پارەی نەوت دروست کراوە، بەشێکی گەورەن سەبەبکاری گەورەن لە چاواشەکردنی خەڵک. بۆیە بە بۆچوونی من چۆن ئەو ئەنجومەنی کە ناویان نابوو ئەنجومەنی باڵای ڕفتاندۆم کە سەبەبکاری هەموو ئەو دوعانەی دایکی کەسوکاری شەهیدان، دایکی شەهیدان لیانە کرد، سەبەبکاری ئەوەی کە دوێن و ئەمڕۆ ڕوویاوە لە کوردستاندا، ئەو شتەیە کە ناوی ئەنجومەنی باڵای ڕفتاندۆم بوو. بە ئەندازەی تاوانی ئەنجومەنی باڵای ڕفتاندۆم میدیاکانی نەوتن، ئەوانەی کە بە پارەی نەوت تەرجیعی خەڵکیانەکرد بەبێ ئەوەی تەحلیلێکی تەندروست بکەن بۆ ڕفتاندۆم و دەرهاوی شتەکانی هانی خەڵکیاندا بۆ ئەوەی کە بە ئاستەمەترسیدارە بگەن. واتە دەمامچی پرسیاسیە گەندەڵەکان ئەو میدیایە کە لە بنەڕەتە دروستبوونەکەی دروستبوونێکی ناسروشتیەوە لەسەر گرفان و قوتی و خەڵکەیە، وەکو یەکێک لە کەسوکاری شەهیدەکان ئەڵێ ڕفتاندۆم چی بوو ئەوانە؟ نەنەوتەکەی، نەکوتسیەکەی، نەخۆشیەکەی، تەنهانەکبەتی و کوشنەکەی بۆ ئەوان بوو. ئەوەش دە ئەنجامەکەیەتی کای بینیت لە دوێنەوە کارەساتیشی گەورە بەسەر هەرێمی کوردستانە هاتووە، ئەوانەی کە ئیدعای ڕفتاندۆمیانە کرد، بانگەشانە کرد، لە پشتیەوە بوون ئەو میدیانەی جگەل لەوەی کە تەژیعی زیاتری حەجدی شەعبیان کردووە بۆ ئازاددانی خەڵکی کوردستان، ڕۆڵشی ئەرێنیان نەبووە لە هێوەتکردنەوەی باری دەرونی خەڵکی کەرکووک و ناوچەکانی تر و تێکڕای کوردستان. بە پێچەوانەوە دوێنش لە 16 ئۆکتۆبرا ڕۆڵی ئەو دەستگانەی ڕاگاندن بە ئەندازەی هاتنی حەجدی شەعبی مەترسیوە بۆ سەر خەڵکی کوردستان. تەختێ چۆن لە هەل من لەم کەناڵی جەنابتانەوە لەگەڵ جەنابتان لە بەرنامەیەک لەسەر ڕۆڵی میدیا لە شەڕیدا عەشا باسمانە کرد، بۆ نمونە با زۆر بەڕوونی بیڵێم کەناڵی ڕووداوە کە پارێکی زۆر وەرەگرێ، تەختی ڕاستەوە خۆیە کرد بۆ شەڕیدا عەش، هەموو خەڵک ئەیوت کاکات ئەم تەختێکردە تەختێکردنیشی مۆفق و پرۆفیشنناڵانە نییە، ئەبێ بیوەستێنی تۆ شوێنەکانی پێشمەرگە و جوڵەی پێشمەرگە و تۆقیتەکەی یاعلانەکەی ئەو نەیە وەستان، چووکە مەبەستی بوو بەو شێوەیە ڕووماڵی پێ دوێنش بە هەمان شێوەکەرکک دوێنێ ئەگەر سەرنج بی پێشەوەی هەشتی شەعبی بجوڵێت، وەک ئەوەی وایە بە پلانیشی تایبەت پێشوەخت ئاگای لێبوو بێ کە ئەم سناریۆ چۆن دەست پێکاوە لە شێوە هەشتی شەعبی دێ. من ئەپرسم ئەگەر کەناڵی ڕوودا و ئەوانی لە پشت کەناڵی ڕووداوەن یا کەناڵی کوردستانناسەم کوردستان 24 کوردستانە شتێکی وایە، ئەم کەناڵانە ئەگەر دەستەکەی پشتیان و دەستگا ئەمنیەکەی لە پشتیانەوە نەبووە، چۆن ئەزانن حەشی شەعبی لە فلان هێڵەوە هجوومەکات مەتر بە مەتر، کیلۆمەتر بە کیلۆمەتر، ماڵ بە ماڵ بە دوای ئەم هێزە و بە دیمەنەکانی کشانەوەی پێشمەرگە پیشان بن و هانی خەڵک بن کە ئەمە خیانەتەوە بە زمانێک کە ئەم زمانە زمانی شەڕی ناوخۆ یەکشت بۆ مێژوو ئەڵێ بە حکمی پسپۆڕیەکەم لە مێژووی میدیای کوردیدا و لە مێژووی ئەدەبیاتی کوردیدا داهێنەری زمانی شەڕی ناوخۆ بەداخەوە ئەو رادیۆ و ڕۆژنامە بڵاوکراوە نەبوون کە سەر بە پارتی دیموکرات بوون لە ساڵانی شەستەکاندا. ئەو وشانەی لە دوای ساڵی 1964 ڕووداوەکانی ناوەڕاستی شەستەکانی سەدەی ڕابردوو ئەو زمانە هاتۆتە ناوە، تا ئێستا ئەو جۆرە زمانە بەردەوامی هەیە کە دوێنێ لە بە جۆرە لە جۆرەکان لەو کەناڵانە ئامان بینین. پەیامەکەی من ئەوەیە بۆ خەڵکی کوردستان ئەبێ بزانن چۆن سەرەکانی ڕفتاندۆم، ئەنجومەنی باڵای ڕفتاندۆم تاوانبارن نابێت دەرباز ببن بەو شێوەیە.
وأبي محكمين يخوي بكرين أبي بدي أنا دادقة شون كأيوة تنزاني ما ترسي أو أنا قولة هي لسهري بكدوسات كاشادو من بيشت من جملة قسكاني بود تحليل شي بونا مكي وزيري خارجي أمريكا كد كتحليل شي هم سياسي ومجواني جوان بو بم أم همو بال بشت النيو دولتيات هبو كأدبيس أود لقلتاين تا كونفدرالي تا زمانتي سروت وسامان وركوتيني بيوندي كانتان لقل تركيا وعراق وتارانا همو يطرد كدوا أبي باجك يبي أم جارة أو شتيك نية در بازبوني تياها بي أما خيان لخيانتي سيوي شي أب قورتنا لخيانتي سيوي شي أب قورتنا وأبي بكرة كان يم جارة باجك يبي أقا سيوي شي أب در فتك نبو بو محكمة الدنيا أسا در فتك شي قورة هي بو محكمة الدنيا مسعود بارزاني لست تاوانا كاني شانزي أكتوبر ودر أنجام كاني رفراندوم خلقي كدوسان أبي بزاني أويك ل 12 أكتوبر الرؤيا ودي هذا مانجي أكتوبر بكان مسعود ونا 12 أكتوبر برلماني داخل بحكم بيجي برلماني داخل لسه بوستك خوي برلماني داخل دو صال ريكا دو صال وشجروش هريمي كردستان يخص فراغ ياسي وانا قيراني سياسي دروس كلها لا هريمي كردستان ده رفتان دومش بشكة امتدادي كرسيكي مسعود بارزاني كفراغي ياسائي لهريمي كردستان دروس كد مالي كرد الإكترازان ورفتان دوم سبب كاري سرشيو كسي يكم وكوتاي رفتان دوم مسعود بارزاني بهاو كاري بيويسا خلش كردستان بزاني ونبي شتيج لو بترسي زون بي خوشك كادي دا بيشكو دوكاني يشتي دان بو دارين هندي لسات كدا كاني ناوي يشتي هندي دا موچاويان باندازي مسعود بارزاني تاون بارد وكو اوايا كعلى مسعود بازيان بدا سات كان يكو اوي ندا ولا نا اواني شاية قتو اسلامي كردستان ك بهند لكن الله كان ميديا بي انا لين حزبي هاو اواز فعلا هاو اواز انا ابي اي مخريتك او بكيد ببورا اللي رب مناقشة اكيد اعلام ابي شنزو اخاته سار روداوي باشاك شي بيش مدقا او ربوني خلچ كردستان ابيت رومالي تايبت بكا لسر ام كاركتر السياسياني كرول خرابي هبو ولسر او ميدياني كهاني ام دزقاني دا ابو اوي كبو شوي رومالي